پاش ئەوەی کە بەوەی ئەو نەخۆشیەوە لە پارساڵە کۆنە ناو خولەکە بووین کەوا خولی کوردستان ڕاوەستا. بەڕاستی خولەکە لەو کاتی ڕاوەستە دەتوانم بڵێم ژیانی ئێمە وەکو برێم وەرزشوانان ڕاوەستا هەر بە عام. بەڕاستی چونکە هیچ برێم ئومێدێک نەبوو، باش بوو برێم زۆر شکرانی خوای دەکەین کە جارێکەمە توانیمان یەکێتی تۆی پێ کوردستان ئەو بڕیارەی دە کە خولەکان برێم دەست پێ بکاتەوە. بەڕاستی ئێستا یاریزانەکان بە جۆش و خرۆشێکی برێم باش هاتوونە ناو برم یاریگایەکان، بەڵام دەبی لە بیریشمان نەچێ برێم خۆپارێزی هەبیکەین. ئێستا وەکو لە یانەکان باوە هەتاکو لە ڕۆژی یاریەکانیش زۆر برێم ڕێنمایی هەیە دەبی برێم جێبەجێ بکەین. وەرە پاشتر، وەرە پاشتر، وەرە پاشتر، دەی بڕۆ، دەی بڕۆ، وەرە پاشتر. کردنەوەی خولەکە یەعنی کاریگەری زۆری هەبووە هەم لەسەر کۆمەڵگا، لەبەرەوەی زروفی کۆرۆنا و بۆ ماوەیەکی زۆر یاریزانان دانیشتن، بەڵام الحمدللە وەشکر لەو دوو مانگەی ئاخیری کە قەرار درا خولی کوردستان بڕوا، ئەمەش وای کرد کەوا یەعنی جۆش و خرۆشێک ناو شەقامی وەرزشیدا هەبیتن. الحمدللە یەعنی دەتوانین بڵێین ئێستا خولەکە لە نزیک بوونەوەیە، یەعنی ماوەکی کەم مایە، ئامادەکاریەکانیشمان زۆر باشە، پشتیوان بەخوای گەورە ئەو ئامانجەی هەیتمان دەتوانین بەدەستی بێنین. بڕۆ تەنیشت گۆڕا ها بسوڕە برا تەنیشت بگۆڕە برا بگۆڕە. وەکو گەنجێکی ئەم شارە بەشداریم کردووە لە پێشەنگایە بە چەندین شتی جیاوازەوانەیە، وەکو گەنجێکی ئەم وڵاتە هەمووی دروستکراوی دەستی خۆمە، هەلیکۆپتەری تایە، هەلیکۆپتەری RC تایە، quad copter ی تایە، دوو فڕۆکەی گەورەی تایە، دوو فڕۆکەی بچووکی تایە، هەموو ئەم شتانە دروستکراوی دەستی خۆمە. ئەم شتانە بۆ نموونە کۆمەڵێک کەس هەیە حەزیان لەم کارانەیە، حەزیان بە بواری RC یە، بۆ بواری خۆیان بەکاری دێنن، حەز و خولیایەکی تایبەتە. ئێمە وەکو گروپی خەیاڵی خانمان لەم پڕۆژەیە بەشداریمان کردووە، ئیتر بابەتەکان پێ ئەچێت، مەسەلەن هیوایە ڕۆژی پێچێت، دوو ڕۆژی پێچێت، بەپێی شتەکان کەوتووە لەسەرمان. بابەتەکان ئەنواعی تیایە، ئێمە و گروپەکە هەرێکی و کارێک ئەکات، ئێستا من وەکو خۆم کاری تاج ئەکەم، تاج و تەسریحەکان ئەکەم، ئیتر هیوایە بۆ ملبەند و هیوایە دەستبەند و گوڵێخە و کڵاو زەڕ و هەموو لەو بابەتانی تیایە. کاری جوان کردن و دلێ وە هەمیان. ئەv پێشەنگەها من پێشەنگەها 14ە تا بدەم چی بێژن پێشەنگە vê پێشەنگێ جیاوازی پێشەنگێ بەرێ هینگێ me çi hebî ev pêşenge berevtir min hunerê jîngehî bikarî nate hunerê jîngehî çawa مثلا tiştêt bermak bermayekî te avêtî berkê kêr nehatî min beh îstiglal kirî bo xwe bo hunerî hunerî berevtir veke tu sehkî bere plastik bikarî nate min dar bikarî natî min asin bikarî natî min gelek tişt bikarî natî tiştêt muhemel tiştêt havêtî min istifadê jî kir. Weşên bêjim hunermend jî hizr e. Hunermend bila çu ezara bi xwe nedeynitin. Yanî vixet ma birov tê gav kem tê ve hindika hunermend ezara bi xwe deynin. Min reng nîne, min tablo nîne, min tişt nîne. Tu hunermend tu hizr î. Hunermend hizr e. Hizr nebit hunermend nîne. دەستێ ساز فەتاح گەلێکی خۆش چتێ ئەم فێدە ژێ ناکن ئەم وی گەلێکی فێدە ژێ کرد تکێفەن و گەلێکی خۆش کرد چتی وی و چتێ گەلێکی فەنینە و عازیە من ژی و ئەز ئەز کەرەسام ئەز خوازە فێدە کێژێ ببینم تەواکی گەلێکی باشە و عازیمە گەلێکی ژی و ئەفکارنە نوونە ژی.